کاتیەوە کە یادگەڕایەوە بۆ باشوور؟ وەڵە دوو نەگەیشتبووەوە. هیلاکی؟ زۆر زۆر ماندیمە، زۆر نەکەندە چش. بە تارە هاتوێتە بۆ ماندوی؟ کوڕە چم بەسەر هات بەس بزانە قاوم بەسەر هات بەبەر بووە لە سەرم وەڵە مێردم تو کە فلیمی ببینیت لە نیوەی ئەوەی پێم سوتا زانتایەکانم نازانم چ بوومە فلیمی هیندی. ئەم ساڵ لە 2018 زوو سەردانی باشوورەکەی هۆکار چییە؟ بە زیاد بخوای الحەمدللە تانیمان تانیم لێرە برین بزنسەکەم گەورەتر بکەم. خەڵک داوای پرۆدوکتەکان دەکە بە زیاد بخوایە زۆر زۆر یعنی دڵم پێخۆشە. ئێستا هاتمەوە ئەو هەفتەی لۆنچی ئایشادۆ پالێتە چی دەکەم. ڕەنگەکان کردیتم کە هەموو ئافرەتەکتانی ئیستعمال بکاتن خلای ساڵەکی ئەو ڕەنگانە ناگرۆن یعنی ئەوە کەون نابن. زۆر حەزت لە مێکاپە ڕاستە؟ زۆر زۆر حەزم لە مێکاپە نەکەندە چ زۆریش. لە بەچ چووکە میکیاز وە دەکاتن دەتانی فرش دەربچی سەحەتت باشتر دەبی وچکە هەموو ماوە هەر دەچین لە خەوەی هەندە جار بێتاقەت دیارین بە زۆچ میکیازش لێ دەی حەز دەکەی بچێت دەرێ حەز دەکەی بچی هەفلەی حەز دەکەی لە خۆت رسمی بگری سلفی یعنی ئەحساسێکی خۆشە. ڕۆژانە چەند سلفی دەگری؟ وەڵە زۆری دەگرم سی هەندە جار زیاتر. هاوسەرەکەت وابزام زۆر دڵپیسی لێەکە؟ زۆر یعنی یەکەم جار ئەمنەوە 15 ساڵە ژنی ویمە نەی دەهێش مەسکارەی لە چاوی خۆم بکەم نەی هیچ یعنی زۆر ڕچی لە مکیازی دەبتەوە و بە سەبر سەبر بە یعنی تێم گەیشت ئەو دەیتر سافەقیرە دەیگۆ مەسەلەن ها چاوی بکرێتەوە لێم دەڕوانە ئەو چتان بەس دیتی یا من هەر سازانم هەر ڕۆرەم و هەر حەیاتەرە قسەی خۆم دەکەم نەگۆڕام. لە پرۆگرامی ئەڤین ژنوژیانە بەشدار بوو میوانداری جەنابتمان کرد. ئەم پرۆگرامە تا چەند کاریگەری هەبوو بۆ جەنابت؟ تانیم دەنگی خۆم زیاتر بڵاو بکەمەوە لە کوردستان. ماشەڵڵا ئەمە فالۆوەرێکی زۆرم هەیە لە سنابچاتی تاشان دەکەن بەس ژنوژیان وەی کرد زیاتر و یعنی ئیترش بمبینن. زۆر زۆر سپاستان دەکەم بەڕاستی ئەمن یعنی حلمەک بوو ئەتوی ببینم بیگ فان ئۆف یو زۆر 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 سپاسی ئەوانە دەکەم زۆر سپاسی نەت تیڤی دەکەم تانیم بێمەکن تان. سازان ئەمین زۆر حەزی لە یاپراغە؟ زۆر زۆر زۆر. خۆت ئازانی دروستی بکەین؟ ئەدی کونا ئەدی کودازانم تا ئێستا هیچمان نەخواردو ڕۆژەشکە ئینشاڵا. ڕەق لە چ خواردنەکە بێتەوە؟ سەر و پێچک بڕم بە سەرەوە کو دەخۆنەوە بەس ناوەکەی قەڵبم پێ تێک دەچیتن ئێڕۆ هاوسەرەکەت حەزیلێ نیە؟ با ئەو دەخواتن زمان ئەو چاوە و نازانم چی ئەو دەخوا من هەر ئام لێ دێتن. زۆر حەز بە دەنگی نەرمەندی تورک ئیبراهیم تاتریزەکەی؟ زۆر زۆر حەزم لە مقامەکەی سازانی یەگێل مەدی چکە لەسەر حەز دەکەم لەسەر ناوی منە وەلەو مێردم دەرێ خۆ لەسەر توو نارێ مقامەکەی دەرمنا لەسەر منە. سازانی یەگێل مەدی سازانی یەگێل مەدی سازانی یەگێل مەدی. جەنابت چەند مناڵت هەیە؟ سێ منداڵم هەیە. بەڵێ. مناڵێک شت کۆچی دوایی کردو؟ بەڵێ کوڕەکەم هەبوو ئەمری خوای کرد دە ساڵ پێش و سپاس جمک بوو لەگەک چە گەورەکەم بە ئەمەلیاتە چی غەڵەت بەنجیان زۆردای ئەمری خوای کرد. بیریەکەی؟ هەموو ڕۆژێ ئەهافۆن خاستن خاستن چکە کچە گەورەکەم هەموو ڕۆژ دەیبینم ئەوی دەبینم. لەم سێ مناڵە کامیان زۆر لە دایکیان نزیکن؟ هەرسێک منداڵم نزیکن لەکنم بەس کچە گەورەکەم چکە جمک بوو لەگە کوڕەکەم زۆر یعنی عەزیزە لەکنم و بابی بەس هەرسێکیان بە زیاد بخوایە. سازان ئەمین تا ئێستا هیچ جوانکارێکی کردووە؟ دوو مانگ پێشێتە فیلەرم کرد کە پووم هەندێک بڵند کرد لێوەکانیشم کرد ئەویش چکە بخۆم شەهادەکەم وەرگرت لوت بەرزی مۆچی ڕسممدا دەیان گ وی کەپوت چەند گەورەی دەرێ دۆڵمەیە فیلەرمان کرد دەرێن وی کەپوت ئێستا مەخۆشم نازان بەس دەرواتن ساڵەشکە دەرواتن فیلەر دەرواتن. ئەم دۆڵمەیە بۆ بە فاسۆلیە؟ فاسۆلیەش ناوەڵا حەزم دەکرد ببتە فستق بەسەر دۆڵمەیە دەرێن. ئەم
حواره که همکار بکاری اینی با هوادارانی سازمان مین لیرشوا چیمپیالی پیشکش کرد. من انجام زور زور خوش دادم و برم با خور بان تامبم یک به یک گورو گذشته. I love you. با خور بان تامبم.